خۆرێکی باریکی زەرد هەڵگەراو. ئاسمانی پاریس باراناوییە، یەکجار شپرزە. ئاسمانی پاریس باراناوییە، یەکجار شپرزە. ئەستێرەکان لەبەر زەنازەنای مرۆڤ تا دێ زیاتر هەڵدەئاوسێن. باڵندەکان سەرزەمینیان بۆ ناخوێندرێتەوە. ئەوەتا ڕۆژانە، ئەوەتا. لە مۆماخ لەسەر گردە قەرەباڵغە کەسک و سۆرەکەدا زیاتر لە 233 نیگارکێشی یۆنانی و کۆری و عەرەب و عەجەم و کورد و چینی و سنگافۆری و هیندی و ئەرمەنی لە پێشبڕکێیەکی عارەقاویدان لە پێناو 150 فڕەنکی زیاتر. لە باربێس لە بەردەم بازاڕی هۆسەی تاتی، ژنە مەغریبی و جەزائیرییەکان هەریەکەی منداڵێک بە کۆڵەوە ڕادەکەن، دەرپێ و فانیلە دزراوەکانی دەست پەناهەندە سریلانکی و لبنانییەکان بە نرخێکی هەرزانتر بۆ مێردەکانیان بکڕنەوە. لە شانزلیزێ، لە گازینۆیەکی مەمک ڕووتی نزیک ماڵەکەی جان بێڵمۆندۆ، عەگال بەسەرێکی سعودی و مەسیحییەکی خەڵکی سوریا عەقدێکی شەراکەتی ناردنە دەرەوەی بیپسی کۆلا مۆردەکەن بەرەو ئەسینا. لە پلاس دیتالی، لە قاوەخانەیەکی نزیک بارەگای حزبی دیموکراتی کوردستانی ئێران، تیرۆریستی دەوڵەتێک خۆی دانوساندووە بۆ تیرۆرکردنی پەپوولەیەک. لە کاختیێلاتان لە چێشتخانە موسڵمانەکاندا، بەرازی لە شیشەدراوی سەر ئاگر دەخولێتەوە و حەشاماتێکی فغیت خۆریش تێپەڕ دەبن و برسی برسی تەماشای دەکەن. لە شاتلێ، لە بەردەم هۆڵی مۆسیقای پاشایەتی، کەمانچە ژەنێک کەمانەکەی ڕاخستووە، بەڵکو ئەو فیستان و قەرەوێتە پایەدارانەی دەچن گوێبیستی چوار وەرزەکەی ڤیڤاڵدی دەبن، خێرێکی پێ بکەن. لە شەقامی لافایەت، لە چێشتخانەیەکی چینییەکاندا، هەر چوار سەفیری عێراق، ئێران، تورکیا، سووریا لە دەوری مێزێک لە پێناو تیرۆرکردنی قەتێیەک پستەپست و گفتوگۆیانە. لە شەقامی تخۆ دێ کادیغۆ، ژاک بغێلی ئەویندار لە ناو پۆلێک کچی جواندا دەگریت و گۆرانی دەڵێ، نەموکیت پا. لە شەقامی تورنەفۆرت لە ئاپارتمانی ژمارە 141 لە ژووری ژمارە 14 پیرە گەنجێکی کورد لەبەر پەنجەرەکەی ژوورەکەیدا دانیشتووە بێکەس غەریب ڕۆژنامەیەک دەخوێنێتەوە و دەگری. ئاسمانی پاریس باراناوییە، یەکجار شپرزە.